سەبارەت بە خولی عێراق ئەوانێ دوو کۆمەڵە بوو، کۆمەڵەیەکیان پێکهاتبوو لە یانەی وەرزشی پێشمەرگە لەگەڵ هەولێرە، لەگەڵ حەبانیە، لەگەڵ یانەی وەرزشی شوڕتە. بە دوو قۆناغ ڕۆژ بەڕێوە، قۆناغێکیان لە هەولێر بوو، قۆناغی دووەمیان لە سلێمانی بوو. بەو شێوەیە ئەو سێ یانەی کەوا سەرکەوتوون یانەی پێشمەرگەیە، یانەی هەولێرە لەگەڵ یانەی شوڕتەیە. سەبارەت بەم کۆمەڵەیەش ئەبوایە یا لە بەغا یا لە بەسڕە بکرایە. قۆناغی یەکەمیش هەر لە سلێمانی کرا، هەفتەی پێشوو بوو، پێنج یانە بوون، یانەی وەرزشی غاز لەگەڵ بەحری لەگەڵ دەغارە و جەیش و یانەی سەناعە، بەڵام بەداخەوانێ ئەم جارەیان یانەی سەناعەش نەیتوانیوە بەهۆی باری ئابووری و زروفەوانێ بارەکەی تەواو نەبووە نەیتوانیوە بەشداری بکات، ئەم چوار تیپەش یارییەکەنەوانێ سێ تیپیان سەرەکەون بۆ قۆناغی داهاتوو کە پێی ئەڵێن بژاردە، ئەو بژاردەیە سێ تیپ لە کۆمەڵەی ئەملا و سێ تیپ لە کۆمەڵەی ئەولا، ئەو شەش تیپە سەرەکەون، ئینشاڵڵا قۆناغی یەکەمیشیان لە شاری سلێمانی ئەڕوا بەڕێوە.